دەچمە هەڵەبجە بۆ لای وریا حەمەکەریم. وریا بەیانیت باش، هەواڵ و زانیاریەکانی ئەمڕۆی هەڵەبجەمان بۆ بگوازەوە. ئێستا لە بەردەم بانقی هەڵەبجەداین کە ژمارەیەکی زۆر لە پێشمەرگە خانەنشینەکانی پێشمەرگەی حیزبە سیاسیەکان کە خانەنشین کراون لە ئێستا لە بەردەم بانقی هەڵەبجەدا چاوەڕوانی ئەوە دەکەن کە موچەی مانگی شەشیان پێ بدرێت و ئەم پێشمەرگە خانشینانە لە شارەکانی پێنجوێن، سەیسادق، شارەزوور، دەربەنیخان و بەشێکیشیان لە کەلار ڕوویان لەوە کردووە کە لە بانقی هەڵەبجە مووچەیان پێ بدرێت و ماوەی چەند مانگێکە ئەم قەرەباڵخییە لە لە کاتی وەرگرتنی مووچەی پێشمەرگە خانەنشینییەکاندا لە بەردەم بانقی هەڵەبجەدا دروست دەبێت بەهۆی ئەوەی کە ژمارەیەکی زۆر لە حیزبەکان ئەو خانەنشینیانەی کە هەیان بوو لە سنووری ئەو چەند قەزایی کە لە پێشتردا ئاماژەم پێدا گواستویانەتەوە بۆ بانقی هەڵەبجە و ئەمەش قەرەباڵخێکی زۆری لە بەردەم بانقی هەڵەبجەدا دروست کردووە کە لە ئێستادا ماوەی چەند ڕۆژێکە ئەم قەرەباڵخێ لە بەردەم بانقی هەڵەبجەدا هەیە و ژمارەیەک لەو هاوڵاتیانەی کە هاتوون لێرە مووچە وەربگرن لە بەرەبەیانی ئەمڕۆوە کاتژمێر پێنج هەندێکیان کاتژمێر چوار لێرەوە چاوەڕوانی ئەوە دەکەن کە دەرگای بانقی هەڵەبجە بکرێتەوە بۆ ئەوەی مووچەکانیان وەرگرن و کارمەندانی بانقیش وا بڕیارە کە دوای دەوامی خۆیشان بەردەوام بن لە کارکردن و پێدانی مووچە بە پێشمەرگە خانەنشینەکان و جیاواز لەم هەواڵش ئەمڕۆ وا بڕیار بوو کە کۆبوونەوەی لایەنە سیاسیەکان لە بینای پارێزگای هەڵەبجە بەڕێوە بچێت بەڵام بەهۆی ئەوەی کە دوێنێ کۆبوونەوەیەکی چوار قۆڵی لە نێوان بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان و یەکگرتوو ئیسلامی کوردستان و کۆمەڵی ئیسلامی کوردستان کرا کە ماوەی چوار کاتژمێری خایاند و نەگەشتن بە دەرئەنجامێک کۆبوونەوەکەی ئەمڕۆ دواخرا بۆ سبەینێ بەهۆی ئەوەی چەند لایەنێک ئامادە نەبوون ئەمڕۆ ئەو لە دانیشتنەکەدا ئامادە بن و شوێنی کۆبوونەوەکەشیان لە بینای پارێزگارەوە گواستەوە بۆ مۆنۆمێنتی هەڵەبجە کەوا بڕیارە سبەینێ کاتژمێر دە کۆبوونەوەی لایەنە سیاسیەکان بەدەر لە پارتی دیموکراتی کوردستان و حیزبی سۆسیالیست دیموکراتی کوردستان بەڕێوە بچێت کە کۆبوونەوەیەکی حەوت قۆڵیە بۆ دابەشکردنی پۆستەکانی پارێزگای هەڵەبجە و جیاواز لەم هەواڵش ئەمڕۆ لیژنەکانی قایمقامێت لیژنە ئەمنی و لیژنە تەندروستیەکان و لیژنەی نێوبازاڕ کۆبوونەوەیان بۆ ئامادەکردنی ناوشار و سەرجەم ئەو ئامادەکاریانەیان کردووە و ئەمڕۆ لە کۆنگرێکی ڕۆژنامەنووسە ئەو ئامادەکاریانی خۆیان دەخەنە بۆ ڕۆژانی جەژن. وریا حەمەکەریم سوپاس پەیامنێرمان لە هەڵەبجە بۆ گواستنەوەی هەواڵ و.